من فریشته نجات دانشجوی سلیمانیم نزدیکی 13 ساله یارمتی و آجلانه این که لست شقا مکان آزار درین سیاره لیانه یا سکایتی هم پیک راوا او آجلانه که برکوتن یعنی آزار دراون لیان انسانو سیاره لیا و جهرهوی کراوا یا بیچوب و دیکیان کشتوا یان بعکس و بچکەکانیان درخسوت و دایکێکی داماو یا گوێچکەی براوە یا تاپڕ یا فیشەکیان پێوەناوە بەو شێوازە بووە. کاتی تۆ ڕووی بە ڕێگایە ئاژەڵێکە بینی لە سەجادە سەیارە لێیاو یا ئەزێ دراوە ناتوانی بەو شێوە جێ بێڵەوەی ئێمە هەڵبەست شتێکی لەو بابەتە بوو ئەمان بینین بەرچاومانەکەوتن بۆیە بڕیارماننا یارمەتیان بین و لای خۆمان دیانهێڵین. ژمارەکان دای بڵێن لە بەرزبوونیە بۆ یان جاری وایە ژمارەکە داڵبەزیوە یان هەندێکمان لێبەخشیوە کاتی خۆی بەڵام ئیتر ئەم ئاژەڵانە کە لێرن لە ژێ چاودێری خۆمانە بڵێن هەتا چاکە بنەوە هەنێکیان لە ڕابردووە کە زۆر تەندروست بوون چاک بوونێتەوە چوونەتەوە سروشتی خۆیان بەس هەنێ لە ئەو ئاژەڵانە ناتوانن لە دەرەوە تازە ژیان کەن کەم ئەندام بوون لەبەر ئەوە لێرە ئەمێننەوە. لێرە پەناگەیەکمان بۆ دروستکردوون لەسەر بڵێن ئەرکوش سەرشانی خۆمان لێرە لەو پەناگە ئەمێننەوە چارەسەری پزیشکی وەرەگرن و ینی ژیانێکی خۆش و باشیانەیە. زۆربیان نەخۆشن، حاڵەتی زۆر تایبەتمان هەیە. بەردەوام پزیشکنینیان بۆ ئەکرێ هەفتانە مانگانە هەنێجار دکتۆرەکە هاتووە بۆ ئێرە، هەنێ جاریش پێویست بۆ ئاژەڵەکە برین بۆ یادە ڤێتنەرییەکە. خواردنەکانیان برنج و خواردنی تایبەت بە خۆیان هەیە لەگەڵ گۆشت ئەو سێ جۆرەیان بۆ تێکەڵەکەین و ئەیانەینێ هەنێ لە ئاژەڵەکان ژەمێ خۆراکە خۆن هەنێکیان دوو ژەمە و هەنێکیان بڵێن یەک ژەمە خوات بە پێی تەمەنیان فەرین ئافەری لەوانی لە سەرەتایە مەژنە مانزانی بێت چۆن مامەڵەیان لەگەڵ بکەین چکە ئێمە هیچمان خەبیر نەبووین لەوە سەبەخێوکردنی ئاژەڵ. ئێمە تەنها یارمەتیمان ناو ڕزگارمان کردووە لەو نەهامەتی کە بەسەری هاتووە. ئیتر هەوڵمان ناوە بە پێی توانای خۆمان و بە پێی تەجروبەی خۆمان تەجروبە ماوەرگوەکە بڵێن هەنێک لە جۆری سەگەکان حەزیان لێ شوێنەکەیان داوین فێنێک بێن ینی ناتوانن لەو گەرمایە بمێننەوە، بەڵام بە شێوەیەکی ئام لە هاوینە زۆر بێتاقەتە بن ینی زۆر گەرمایانە بێت. ئێمە بە هیچ جۆرە لەگەڵ فرۆشتنارین، ئێمە وا بیرەکەینەوە کە هیچ کاتێ ڕۆح نافرۆشێ لەبەرەوە لە ڕابردووە هەنێ لە ئاژەڵەکان بەخشیوە وەکو ساگ وەکو پشیلە لێمان بەخشیوە، بەڵام ماوەیەکی زۆرە لێم نەبەخشیون و بڕیارماوە نیان بەخشم لەبەرەوەی بەداخەوە ئێمە بەخشیمانە سەیرەکەین دووبارە کەوتۆ سەرجادە دووبارە سیارە لە یاوەتەوە هەمان ئاژەڵ ئەی بەخشی بە کەسێک ماوەیەک لای بێت و ئەیکاتەوە سەرجادە بەداخەوە حاڵەتەمان زۆر زۆرە لەبەر ئەوە من زۆر دەمێک ئیتە بڕیارماوە نیان بەخشم و لێرە لەم پەناگەیە ئەژین زیاتری جێسە ئەوانم لایە کە پێویستیان بە چاودێریە ینی زۆربیان کەم ئەندامن هەنێ لە ساگەکان کە تەندروستی باشە بێت ئەوێ بڕاتەوە دەرێ دەرگای بۆکەین و ئەچێتەوە سروشتی خۆی، بەڵام زۆر جار هەبوو ئەو سەگە تەنها دوو ڕۆژ سێ ڕۆژ لە دەرەوە بە هاتۆ تۆ وتێتی یەمەوە ژوورێ ینی تۆ لێی تێگەی ئەو سەگە بە ئاشکرا وتێتی دەرگاکەم بۆ بکەرەوە یەمەوە ژوورێ هەر خەپە نمونەیە کە لەو سەگانە ئێسا لێرە ینی زۆر کات ئەڵێم دەرگاکی بۆکەم ئەمێ بڕوا لەو سروشتە جوانی خۆیا بژی کەڵام بەداخۆ کە ئێستا سروشتیش بۆ ئەوان بووە بە کێشەیانی هیچ شوێنێکیان نەماوە خەڵک زۆر ئەزێتیانەیە خەڵک ڕاویانە نێ تاپڕیان پێوانێ سوکایەتی دنیایان پێگرێت.